بینەرانی بەڕێز سڵاوتان لێبێ. لە ڕێگای هامڵتۆنین بە دیاریکراوی لە نزیک گوندی بەرزێوە بەشێک لە ڕێگاکە داڕماوە، مەترسی بۆ سەر ڕێگاکە دروست کردووە. وەک ئەبینن لە دیمەنەکاندا دیارە بەشێک لەم ڕێگایە لێرە بە تەواوی دارماوە و ڕۆچووە و مەترسی لەسەر ڕێگاکە دروست کردووە، بە حوکمی ئەوەی ڕێگاکەش کە ڕێگایەکی بازرگانییە بەردەوام هاتوچۆی زۆری تێدایە و بارهەڵگر هاتوچۆ بە ناوچەکەدا ئەکەن و مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران بە پارێزگای هەولێر ئەبەستێتەوە. وەک ئەبین بەشێکی زۆر لە نزیک ڕێگاکە دارماوە، لە ئەگەری چارەسەر نەکردنی ئەو ڕێگایە گرفتی بۆ دروست ئەبێتن و ئەبێتە هۆی پەککەوتن یاخود ڕووداوی نەخوازراوی لێ ڕوو ئەدات ئەگەر لە ماوەیەکی زوو ڕێگاکە چارەسەر نەکرێت، چونکە ئەمساڵ بارانێکی زۆر باریوە، ئەمەش وای کردووە کە بەشێک لە خاک و خۆڵی ڕێگاکان تەنیشت ڕێگاکان دابڕمێت بەهۆی ئەوەی کە خاک شی بۆتەوە بەهۆی ئەو بارانە زۆرەی کە باریوە. بۆیە پێویستە لایەنی پەیوەندیدار لە ماوەیەکی زوو بێتە سەر هێڵ بۆ ئەوەی ئەم ڕێگایانە چارەسەریان بکا و ئەم داڕمانە دیواری پاڵپشتیان بۆ دروست بکرێت بۆ ئەوەی لە ئەگەری داڕمانی زیاتر ڕێگاکە پەکی نەکەوێت. لە چەند شوێنێکی تریش لەسەر ڕێگاکە هەمان گرفت هەیە، بە تایبەتی لە نزیک گوندی خەلکان بە هەمان شێوە لەوێش ڕێگاکان تووشی داڕمان بوونە و ڕێگاکان تێکچوونە، بۆیە پێویستە لایەنی پەیوەندیدار لە ماوەیەکی زۆ ئەم گرفتانە چارەسەر بکات. بەڵێ من ئەگەڕێمەوە لایەوە.